لەگەڵ ڕێز و سڵاوم ئەو دەنگە بۆ ئەو دۆستە خۆشەویستانەمە کە شعری کەووکەریان بۆ بەڕێ دەکەم بیبیستن. پێم خۆش بوو شرۆڤەیەکی کورت بدەم لەسەر چۆنیەتی شعرەکە. ماوەیەک لەوە پێش لە دێهاتێکی خۆش لە قەراغ ماڵان ڕۆژپەڕێکی زۆر تایبەت و بێدەنگ بوو. دوو دانە لە خەڵکی ئاوایی لە پەنامەوە خەریک بوون بە یەکەوە دەدوان لەو بێدەنگییەدا. منیش زۆر گوێم لەوان نەبوو ڕاستی. بەڵام لە پڕ شتێک سەرنجی ڕاکێشام. باسی کابرایەکیان دەکرد کە لە نێو دێ تازە کادێنێکی گەورەی ساز کردبوو، لە دووریشەوە لێمان دیار بوو خەریک بوو جیا و وێنجەوشتی دەخستە نێو کادێنەکەوە، بەڵام چی کردبوو لە جیات ئەوەی کە دەروازەیەکی گەورەی تێ بگرێ و بە تەراکتۆرەوە یەکسەر بچێتە ژوورێ و جیایەکە بە ڕاحەتی خاڵی کا و بێتەوە دەرێ، دەرگایەکی چکۆلەی تێ گرتبوو، لە سەربانەوە جێی هێشتبۆوە، هەموو جارێ دەبوو بە شەنە و خەپە وێنجە و جیا و گژەکەی بە زەحمەتێکی زۆر لە سەربانەوە فڕێداتە ژوورێ. ئەوانیش باسی ئەویان دەکرد و دەیانکوت جا توخودا ئەو کابرایە چەندە بێ ئەقڵ بووە، جا توخودا ئەو زەحمەتەی کە بە خۆی دا و یەکیان کوتی وەڵاهی کوڕ برا لە با بچین پێی بڵێین با ئەوەندە تووشی ئازیەت نەبێ بڵێین دەروازەیەکی گەورەی تێگرە. ئەوی دییان لە جوابدا کوتی کوڕە نەوەڵڵا هەر کاریشت پێی نەبێ کەر هەتا ماوە دەبێ هەر کەر بێ. من کە زۆریش گوێم لە قسەکانیان نەبوو، لە دونیای خۆمدا بووم لەو ڕۆژپەڕە جوانەدا، لەسەر ئەو ڕستەیە، کەر هەتا ماوە دەبێ هەر کەر بێ، مێشکم قفڵی کرد. ئیدی دوای ئەوە هەرچی کوتیان و چ بوو، هیچ گوێم لێ نەبوو، نەمبیست. مێشکم لەسەر ئەوە قفڵی کرد و تۆزێکیان لێ دوور کەوتمەوە و دیارە شیعری کەووکەر هەر لەوێدا کە لێیان دوور کەوتمەوە، بە ڕەگبار مێشکم بەیتی بۆ دەناردم و لەوانەیە بڵێم نیوەی فریا کەوتم بنووسمەوە. هەر لەسەر ئەو ڕستەیەدا کە ئەو برادەرە بۆ خۆی نەیزانی و بەڵام کوتی و بوو بە هەوێنێک لە مێشکی مندا. جا لەسەر ئەو چیرۆکە کە دیارە چیرۆکەکەم پەیوەندی بە قسەکەی ئەوان نەبوو، بەڵام لە باری کۆمەڵایەتیشەوە ئێران لە بارودۆخێکی تایبەتدا بوو کە نامهەوێ لێرەدا باسی ئەو شتانە بکەم. لە هەموو بوارێکەوە بەرحاڵ ئەو شیعری کەوکەرە ئیلهامەکەی لەوێوە بوو کە پێشکەشتانی دەکەم. شتێکی زۆر تایبەت و سەیر و سەمەرە نییە، بەڵام لەوانەیە لەو چیرۆکە ڕا کە دەیبیستن بیستنەکەی ناخۆش نەبێت. زۆر سپاس. کەرەوانێ کەرەبۆرێکی بوو، مەڕ و مامر فرە زۆرێکی بوو. هەموو ماڵی مەڕ و بزن و کەڵ بوون، گورگ و سەگ، کتک و مشک تێکەڵ بوون. باغ و باغات و ڕەز و دار و دەوەر، مەڕ و ماڵات و مریشک و پەلەوەر، کەچی لەو گشتە وڵاغ و باغە، لەو هەموو تێرلەوەڕی بۆشناغە، کاری ئەو ماڵە بە دەس کەر دەگەڕا، ئەو نەبا چەرخی لە ڕێ وەردەگەڕا. کێ دبێ هەستێ لە خەو پێش سەوەڕێ، کێ وە پێش مەڕ بکەوێ بۆ لەوەڕێ، کێیە جێی جوجک و قەلان تاقەت کا، شێو بکا مل لە گوریس و پەت کا. داری ئاور ئەدی بۆ زستانێ، گڵ و کا بۆ قوڕەبانێ دانێ. سواری چی باشە بەڕێی مەزراوە، لە هەمووی هەر کەرە دامەزراوە. هەرچی بێگاری هەبوو بۆ کەر بوو، کەرەوانیش کە نەبا کەر هەر بوو. تاکو ڕۆژێکی بە هەڵکەوتە لەوێ تێپەڕی ڕێی سەفەری پۆلەکەوێ مەلی سەر تۆپی هەواری کوێستان بۆ وچان تاوێ لەوێ ڕاوەستان. یەک لەوان چاوی بە حاڵی کەر کەوت دەس بەجێ حاڵەتی وی بۆ دەرکەوت. خەفەتی یەک تەمەنی دی لەودا کە سەرێکی هەیە 300 سەودا. غارەغاری کەرەبۆری دیبوو لە بەسەرهاتی ئەوی پرسیبوو تێگەییبوو کە چەنێ داماوە بەشی بێگاریە تاکوو ماوە. بانگی کرد، کاکی کەری بۆر چۆنی؟ ئەوە بۆ وا کز و مات و مۆنی؟ شل و هیلاک و کەنەفت و وەڕەزی کە چی داناکەوی هەر هەڵدەبەزی. جوابی پێداوە، بەخێرێی بابم، ئەدی پێت وابوو دەبێ ئاغا بم؟ کاری مەزرایە لە سەر شانی منە، گیانی ئەو ماڵ و مەڕە و گیانی منە، هەرچی من نەیلەوەڕێنم دەمرێ، نابێ هەرچی بەسمی من نەکرێ. نیسک و نۆک و گەنم و وێنجە و جۆ، ڕۆن و شیرێژ و پەنیر، شیر و دۆ، زەحمەتی ناوێ هەموو بەرهەم بێن، ئەو گوڵ و دانە لە خۆڕا دەڕوێن؟ وتی دەی باشە لەشت دانەوەشێ، بێ لە تۆ کەس نییە تیبارە بەشێ؟ ناشێ ئەو بارە هەموو بۆ تۆ بێ، سەیرە ئەو غارە کەرت بۆ جۆ بێ. کەری بێ تاقەتی بێ هێز و بڕست، لەمبەر و ئەوبەری ڕوانی وتی سست، ئەوە تۆ چیتە لە دووی ئاژاوەی، ڕێونی یانە مەلی ئەو ناوەی؟ قاسپەکەت دیارە لە تێری ڕادێ، لەگەڵ ئەو غارە کەرە کێ ڕادێ؟ من ئەگەر ڕۆژە نەبم بێ شێوین، قەل و مامر بەشە نانی ڕێوین. من نەبم کەس بە زەوی ڕاناگا، سەگ لە جێی خۆمەوە دانێم یا گا. مەل وتی خۆی کەرەوان با بیکا، بە مەڕ و بزن و کەڵ و گا بیکا، بۆ بەشی تۆیە ئەوی بێگارە، غەیری تۆ هەرچی هەیە بێکارە. کەر هەناسێکی لە دڵ ڕاکێشا، کلکی سێ چین لە قەدی ڕاکێشا. وتی بەم جۆرە نەبێ بێ کەڵکم، بێ بژیو و کەرەوێڵی خەڵکم. شیر و دۆ و ڕۆن و پەنیرم کە نییە، وەکوو من ئاژەڵی بێ بەهرە نییە. هێلکە خۆ ناکەم و پەشمم نابێ، کەرەوان چۆن بەزەیی پێم دابێ؟ ئەگەر ئەو کارە نەکەم بۆ چیمی، هات و ڕۆژێ بە کەرێ گۆڕیمی، دەمەوێ خۆمی لەبەر شیرن کەم، کە هەموو ڕۆژێ نەشێوێ بنکەم. کەو وتی کێ هەیەتی بەهرەی تۆ، چاترین ئاژەڵی ئەم دەهرەی تۆ. بۆچی خۆت هێندە بە کەم داناوە؟ ئەو هەموو ترسە لە دڵت دەرباوە، زیندەوەر خۆی هەموو خاوەن ڕایە، ڕزقی تۆ کوانێ لە خاوەن ڕایە؟ چووکە عەرزێکی خودا ماڵت بێ، نەک ئەوەی ئێستە هەیە حاڵت بێ. هەر کەسێ بەردەیە خۆی بێ هۆشە، ژینی یەخسیری گەلێ ناخۆشە. ڕازی ئازادییە ئەو ڕاوێژە، هەر کەسێ دیلە نەزان و گێژە، بۆچی پێت وایە کە ناعیلاجی، ڕاوەدووی بەخت دەکەی وەک تاجی، تۆش ئەگەر خۆت بتەوێ ڕزگاری، وەرە من بۆتی بەیان کەم چاری. کەری ئەم ناوە لە من ڕا دیارە، خاوەنی کێ وەکوو تۆ زۆردارە، وەرە با پێتی بڵێم ئێستە کەران لە هەموو لایەکەوە چوونە سەران، کەرە باری نییە نیوێندەی تۆ، دوو ئەوەندەی لەبەرە وێنجە و جۆ. کەس کەری خۆی بەوە ناتۆپێنێ، هێندە بێگاری لە مل ئاڵێنێ. من مناڵی کەژم و ڕێناسم، چاکە گوێ بگری لە پەند و باسم. بەختی تۆ ئێستە لە شوێن پۆلی کەوە، وەرە لەو ڕێیەوە شوێن من بکەوە، دەتبەمە جێیە بەهەشتی تۆ بێ، لەوەڕت سەرگوڵی وێنجە و جۆ بێ. شک لە دڵ لادە بوێرە و بێرە، چۆنی ئەو دۆخە بگۆڕی خێرە. کەرەبۆری شەکەتی بێ تاقەت کە لەوێ نەچوەتە دەر هێشتا قەت، لە زەڕەیدا وتی هەیهوو هەیهوو ئەوە باسی چ دەکەی مێشکم چوو. تۆش منت هێندە لە لا گوێ قیتە، باسی گوڵزاری بەهەشتی چیتە، گەرچی بارم هەموو ڕۆژێ لە ملە، وەک بەهەشتی منە ئەو دەشتە زلە. خوا دەزانێ کە بڕۆم دەمبەیە کوێ. بە چ ڕا دیارە کە چم بۆ دەلوێ. باری خۆم ئێستە لە شانی خۆمە. دەردی خۆم گشتی لە گیانی خۆمە. لە قەدەر پێوپەتی خۆم جووتە دەخەم. تاکو ڕۆژێ کە مەرگ دەگرێ یەخەم. مەنعی تۆ ناکەم ئەزانم تێری. بە فڕینی کەژ و سارا فێری. تۆش لە خوێندن دەکەوی برسی بی. کەس نەبینی لە خەمی پرسی بی. من بە ژینێ کە هەمە پێبەندم فێری دەرد و خەم و کۆسپ و کەندم هەموو ڕۆژێ ئەگەر ئەو کارە دەکەم دەردی خۆمی هەموو پێ چارە دەکەم تاکو مابم وەکو باب و باوەم سەرنەوی دوور لە قەڵە و ئاژاوەم. کەو کە دیتی کەرە حاڵی نابێ تێگەیی زەحمەتە ئاوا چابێ ڕووی لە خۆی کرد و وتی چەند شێتم! ئەوی تا ئێستە کە پێی وتبێتم بڕ و بیانوویە کە بێڵم کەر بێ، دەبێ تاکوو هەیە کەر بێ شەر بێ، کەری وا ناهەقە بێداری کەی، کەری کەر چاکە پتر باری کەی. وتی کاکی کەری زانا، زانیم، ئەمن ئێستا وەکوو تۆ زانا نیم، جووکە جووکم هەموو هی خاویمە، کەللە گەرمی هەڕەتی لاویمە، ئەوە عومرێکە جەنابت کە کەری، شارەزاییم نییە وەک تۆ لە سەری. حەقە هەرچی کە جەنابت دەیڵێی، چی لە باپیر و لە بابت دەیڵێی. ئێوە ئەژداد و بناوان کەر بوون، بابی من نەبووە جەنابت هەر بوون، وام دەزانی کە کەری ئاسانە، کەریەتی هەر لە جەنابت جوانە. لێرەدا قاسپە لە هەر لا هەستا، پۆلی کەو هەڵفڕی پەستا پەستا. هەڵفڕی کەو لە شەقەی باڵی دا، کەرەبۆر ماوە لە نێو حاڵی دا. تینی تاوێ کە سەری بەم دەنەوان، بوو بە دوا دیمەنی ڕێی پۆلی کەوان. پۆلی کەو جوانە کە هەر بۆ سەر بێ، کەر هەتا ماوە دەبێ هەر کەر بێ.